هەر چەند جاری دەیبینم ڕادەبرێ و نازی دەکا، بەو جوانێ خوا پێیداوە فەخر و شانازی دەکا. دەست هەڵناگرم لە باڵای تا دڵم ڕازی دەکا، دەزانم باش دەزانم مەیلی دەستبازی دەکا. هێندە بە ناز و فیزە و هەست بە جیاوازی دەکا، خۆزگەم بەو کەسەی چاوی لە چاوی بەعزی دەکا، خۆزگەم بەو کەسەی چاوی لە چاوی بەعزی دەکا. هەزار ماشەڵا جوانم قەد و باڵای لاولاوت، لەسەر شانت ئاڵۆزە جوانە ئەو زولفە خاوت. لە عومری منداڵیەوە عەشقم بەو جووتە چاوت، وەک شێتانم لێ هاتیە بۆ جوانی لێوەشاوت. چی بکەم نەجاتم نابێ لەو کۆت و بەند و داوت، تێر نابم لە تەماشای بەژن و باڵای ڕازاوت. سلەیمانت لەسەر ژێڕم هەتاکو قەزای ماوت، سلەیمانت لەسەر ژێڕم هەتاکو قەزای ماوت. زۆر لە مێژە عاشقی ڕوخساری شیرینی تۆم، بۆ خۆتم نیشان نادەی تامەزرۆی بینینی تۆم. بە هیوای گفت و لفت و قاقا و پێکەنینی تۆم، پێم بڵێ لەسەر کام دینەی ئەمنیش لەسەر دینی تۆم. غولام و خزمەتکاری باڵای یاسەمینی تۆم، بۆ تێناگەی لە دەردم غەمبار و غەمژینی تۆم. ڕووتم لێ وەرمەژێڕم عاشق و ئەوینی تۆم، بۆ تێناگەی لە دەردم دەزانی مدمینی تۆم. کەی تێدەگەی لە دەردم دەزانی مدمینی تۆم. هەزار ماشەڵا جوانی جوانیت بێ مەزەندەیە، گوڵکە ڕووی تۆ ببینێ سەرشۆڕ و شەرمندەیە. دوو زولفت لەسەر شانت وەک ماری دڕندەیە، ڕوخسار دێن شیرینە لێوت پڕ لە خەندەیە. عیشقی تۆ نەخۆشیە دەردێکی کوشندەیە، شێوەک من تۆی خۆش دەوێ لە تاوت پەڕگەندەیە. ڕۆژەک دیار پێک دەگەین خوا گەورە و بەخشندەیە، لە ڕابردوو چیم نەدیت هیوام بە ئایندەیە. شادی عەمە سەیدی دەیڵێم بەو مەزەندەیە، مەردن سەید سایەقی هەر دەڵێی فەرماندەیە. شادی عەمە سەیدی وەک کێوی مامەندەیە، لەگەڵ ئەو کاک ئەفشینەی خۆشەویستی بەندەیە، لەگەڵ دیاری مەعرەز خۆشەویستی بەندەیە. کێ هەیە وەکو ئەو کچەی ڕووخۆش و نەرمونیان بێ، هەرچی سەروەتی هەمەم فیدای دوو چاوی جوان بێ. دڵم بەرگەی ناگرێ هەتا کەی چاوەڕوان بێ، ئەم بۆ من نەبی ماڵەکەم لێ وێران بێ. نەعوێرم پێ بڵێم ماچێ نەک لا دڵی گران بێ، هەتا کەی بۆ دووری تۆ بەشم شین و گریان بێ. هیچ جوانێکم نەدیوە وەک تۆ زندی و زۆرزان بێ، شادی حەمە سەیدی ئەو چاوانەی هەر جوان بێ. زۆر بەرزن سەی سایەقی ڕۆحی منی بە قوربان بێ، ئەفشین خشتیش لێرەیە خوایە کاری ئاسان بێ. بۆ دیاری مەعرەزە نابێ لێم نیگەران بێ، بەندی سەرخێڵی غەسلە دڵخۆش و شادومان بێ. بۆ بەرهەمی ماتۆڕە دڵخۆش و شادومان بێ. سەی سایەقی زۆر مەردن پێشکێشی کاک شیڤان بێ، هیچ کەم و کەسریم نابێ کاکا حەمەم لە شان بێ، کاکا حەمەم لە شان بێ. ئای لەو ڕۆژەوەی تۆم دیوە، لەو ڕۆژەی خۆشم ویستی، دڵی خۆم داوە بە تۆ بە ڕاستی و بە دروستی. ئای لەو ڕۆژەوەی تۆم دیوە، لەو ڕۆژەی خۆشم ویستی، دڵی خۆم داوە بە تۆ بە ڕاستی و بە دروستی. ماوەیەکە گۆڕاوی بۆ ئەبێ ڕست و خوستی، غەمباریت پێوە دیارە مەعتومە لوول و سستی، وەکو جاران نەماوی هاواری من نەبیستی. ئای وەکو جاران نەماوی هاواری من نەبیستی، باڵای تۆ بۆ من وایە چیدیم نەبوو پێویستی، لە ژوورێکدا دەنیشتم هەر خودام دەپەرستی، هەزار خۆزگەم بەو شەوەی هاتمە ژوانێ بە چوستی، لە جێ ژوانێ ماینەوە دەرگام لەسەر داخستی، هەتا بەری بەیانیان لەناو باوەشم نووستی، بۆ عەمە سەعیدیە بۆم لە جێ چاوی ڕاستی، هەرچی سەید سایەقیە قەت نەیبینم بە پەستی، بۆ ئەفشینی قشتیشە زۆر لەکنم خۆشەویستی، لەگەڵ دیاری مەعرەز ئەو شۆ دەیڵێم بە چوستی، لەبەر کاکە سەرخێڵی وا دەیڵێم بە دروستی. ئای خۆزگەم بەو گەردەن بەندەی لە گەردەنی ئاڵاوە، خۆزگا و پشتێن دەبەم لە قەدی گرێی داوە، مەمچی دەڵێی هەنارە لەسەر سینەی ڕووعەوە، دوێنێ چاوم پێکەوت زامی دڵم کولاوە، ساچی و سۆنیم لەگەڵ کردن جوابی پێ نەدراوە. ئای ساشی سوانم لەگەڵ کرد جوابی منی پێ نەدراوە، ئاگای لە خۆی نەمابوو هەستم دەکرد تاساوە، وەکو جاران نەمابوو دەترسا و لێم دەکشاوە، نامزانی چ ڕوویداوە دڵی لە چی شکاوە، خۆزگە بۆ تەنیا جارێ لە جێ ژوانم دەماوە، تێرم لە مێز دەگرت تا دڵم دەعەساوە، لە باخی کاک هادیمم باخەکەی ڕازاوە، هادی عازی نادری لەو هەولێرەی بەناوە، گەیلانی عازی ساڵح خوایە نەبێ بەچاوە، شادی عەمە سەعیدی لە تۆ زیاد و ماڵاوە. ئای لە سەی سایەق ڕاتوەم لەوێی تەشریف هێناوە، هەرچی گەنجی سەی سایەقە خوایە نەبێ بەچاوە، بۆ بەرهەمی ماتۆڕە دەستورم لەسەرداوە، شڤان سەی سایەقی بە برا گەورەم داناوە، دەیڵێم بۆ کاک شیڤانی بۆم لە جێی سۆمای چاوە. ئای لەبەر ئەو زولفەی دەمرم دەلەنجێ بە شەماڵی، قاقە و پێکەنینەکەی خەمی دڵم ڕادەماڵی، لە مێژە شەیدایەشین وەشی لاس و خەزاڵی، دەست هەڵناگرم لە باڵای هێندە بوویمە عەوداڵی، شەو و ڕۆژ دەست بە دوام بۆ من بی بە حەڵاڵی، دڵ دەگری و دەناڵێنێ لە تاوی چاوی کاڵی، چی بکەم قەولم پێ نادا ئەو شۆکە بچمە ماڵی، هەتا بەری بەیانیان درێژ دەبم لە پاڵی، دەست بە زولفی داڵێنم دەمژم دوو لێوی ئاڵی. ئای دەست بە زولفی داڵێنم دەمژم دوو لێوی ئاڵی، تێر تێر دەستم دەگێڕم لە باغی پرتەقاڵی، بریا و خەناو کەبەم لە گەردەنی پڕخاڵی، هەزار خۆزگەم بەو کەسەی ئەو کچە دەستە ژێر ماڵی، سلەیمانت لەسەر ژێڕم تا دەستە سەمسەماڵی، شادی عەمە سەیدی من دانیشتم لە پاڵی، هەرچی سەید سایەقیە دوور بێ لە خەم و تاڵی، بۆ ئەفشینی قشتیشە خوا ئاوەدان کا ماڵی، لەگەڵ دیاری مەعرەز پایەدار بێ خوایە بیبینم بە خۆشحاڵی، دوود لەگەڵ کاک سەرخێڵی با جوانی بکەم ئاڵی، بەندەی سەرخێڵی غەزەڵم جێگای نەبینم خاڵی، بۆ بەرهەمی ماتۆڕە خوا دەست بگرێ بە باڵی. شیفای سەرسایەخی ئەتۆم هەر لە خەیاڵی هادی عازی نادری لە جێگای مام و خاڵی لەگەڵ ئەو کاک گەیلانەی ڕەفیقی چەندین ساڵی ئەو گەیلانەم خۆش دەوێ دووربی لە خەم و تاڵی. بەژنی دەڵی ڕیحانە شین بووە لە دەو کۆدەرێ لەبەر جود مەمشی دەمرم لەسەر سینجی دالەرێ خۆش بە حاڵی ئەو کەسەی دەستی لۆ سینجی بەرێ دەمرم سەر دەنێمەوە لە تاو نازی دولێ بەرێ دوێنێ چاوم پێکەوت دانیشت بوو لە سێبەرێ ساشی و چۆنیم لەگەڵ کرد دەیگۆ دەچێ شوێن دەرێ پێم بۆ گەر نمازاکات دەڕۆم دەستمە سەفەرێ چاوان لە تا دێمەوە لە ماڵێ نێیا دەرێ سەفەرێکم لە پێشە دەستمە مەرگە و پشت دەرێ زۆر دەترسم پاشی من یەکێکا تۆم لێ ئەبەرێ دەی بۆ نانە گیانەکەم چیدی ئەو هەم پێ مەرێ شادی حەمە سەیدی هەڵایە لە سەنگەرێ بۆ ئەهلی سەی سایەقێ با دوژمنیا شەق بەرێ لە خۆشیەوە ئەفشینەی دەیڵم لە کۆشی سەرێ ئاگای لە دیاری بێتن قورئانی سەر مینبەرێ بەندەی دیاری مەعرەزم چیدی ناکەم زەرەرێ بەعبەندە نێوی بەرێ. عیشقی تۆ پیری کردم وا دەڕۆم بە لاکەلاک هێڵی بەدوای تۆکەوەم لەم باوە خەو خۆراک بۆ تێناگەی لە دەردم دێو دەڕۆی بە فیک و فاک مشێت و شەیدای تۆ ئەما تۆش دانیشتووی بێباک لە ڕێی جوانیت دەیبەخشم چیم هەبێ ماڵ و میلاک بۆچی مە ماڵ و سامان بۆ تۆی نەدەم بە پۆشاک عیشق و خۆشەویستی تۆ لەسەر دڵم بۆتە ماک هەر کاتێ قەولم پێ بدەی دێمە لات سست و چالاک سندم خواردێ دێم لە دووت بە سەیارە کادیلاک شادی حەمە سەیدی هەڵکەوتووە مەرد و چاک بۆ گەنجانی سەی سایەق خەتیان نەبینم خەمناک ئاگای لە سەر خێڵی بێ خوداوەندی تەنیا و تاک شیبا سەی سایەقی هەڵکەوتووە مەرد و چاک خاک بمرم و بچمە ژێر خاک.